الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. بەڕێزان السلام علیکم ورحمة الله وبركاته. هەر لە درێژەی درسەکانمان لە کتابی منهاج الطالبین و عمدة المفتین ئی ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بی لە کتاب الزکات دەرسی ڕابردوو ئاخر باب کە باسمان کرد باب زکات النباتمان باس کرد. ئەمڕۆ بە ئیزنی خوای گەورە دێینە سەر بابێکی تر پێی دەگوترێ باب زکات النقدی. باب زکات النقدی لێرە نەقد مەبەستی پێ الذهب والفضە مەبەستی پێ زێڕ و زیوە. جا ئەو زێڕ و زیوە مەضروب بی یعنی کرابێتن بە پارە، چونکە جاران زێڕ و زیو وەکو ئێستا ئەوها نەبوو، یان غەیری مەضروب. جا مەضروب لێرە هەم وەکو پارە برن بەکار دەهات و دەگۆڕدراوە، دواتر ئەو بوو کە وەکو سکە لێ دەدرا، هەنی وەکو پارەی چ پێ دەڵێن سکەی ئیعتیادی بەکاریان دەینە. ئا جا مەضروب ئەوەیە کەوا چ سکە بیتن یان ئەوە بی، غەیری مەضروب ئەوەیە هەر چ پێ دەڵێن ئەوەی خش ئەوەی هێشتا چی دروست نەکراوە کۆکراوەتەوە تەواو قالب قالب غەیری مەضروب کە دەکا بڵێن قالبەکەش بەویش بەکاردێ. ئەسڵی النقد لە ڕووی زمانەوانی پێی دەگوترێ الاعطاء، یعنی نەقد یعنی پێدان. بۆیە ئێستاش کابرایە کە دەبینی شتێک دەکڕی لە دوکانێک ئەگەر پارەکەی بدا دەرێ نەقدەن، ها نەقدەن یعنی پێدان، ئەوە نەقدە. دواتر بەکار هاتووە لە بۆ منقود یعنی لە بۆ ذاتی پارەکە من باب الإطلاق المصدر على اسم المفعول. بەڕێزان سەبارەت بە بەڵگەی واجب بوونی زەکات نەقدی کە وتمان نەقد زێڕ و زیوە، خوای گەورە لە سوڕەی التوبە لە ئایەتی 34 دەفەرموێ والذین یکنزون الذهب والفضة. زانایان دەفەرموون کنز ئەوەیە کەوا زەکاتی لێ نەدرێ، یعنی ئەو کەسانەی زەکاتی لێ نەدەن ئەوانە کەنزیان کردووە، یعنی هەڵیان گرتووە. بۆ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێ بێت دەفەرموێ باب زکاة النقد نصاب، دەفەرموێ نصاب الفضة، ئینجا نصابەکەی دەست پێ دەکا، نصابی فضە کە زیوە. بۆ بە زیویش دەستی پێ کرد بە زێڕی دەست پێ نەکرد؟ لەبەرئەوەی زیو خەڵک زۆرترین هەیتی، ئەوانەی زێڕیان هەیە کەمترن، بۆ لە ئەغلەبەکە دەستی پێ کرد ئەوەی کەوا زۆرترە. نصابی زیو بەڕێزان 200 درهەمە، 200 درهم، مئتا درهم، و نصابی الذهب عشرون مثقالە، 20 مثقالە. بە چ پێوەرێک؟ ئەوە بی وەزنی مەککە. دیارە شاری مەکەی پیرۆز ئەو کاتی وەزنی خۆی هەبووە، بەغدادی و دیمەشقیش کە دەرسانی ڕابردوو باسمان کرد، ها ڕەتلی دیمەشقی و ڕەتلی بەغدادی ئەوانەش هەر یەکە و وەزنی خۆیان هەبووە. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ کە ئیمامی ئەبو داود و نەسائی بە ئیسنادێکی صحیح گێڕایتەنەوە دەرێ المکیال مکیال المدینە والوزن وزن المکە، پێوان پێوانی مەدینەیە بەڵام کێشان کێشانی مەککەیە، غێرەوەش کێشانە پێوان نییە، کەواتە لێرە بە وەزنی مەککە حیسابی بۆ دەکرێتن. ئەو مقدارەش ئەوە تحدیدە، یعنی کە دەڵێ 200 درهم یان 20 مسقال تحدیدە، یعنی بۆ نمونە تۆ گەر دوو تەرازوو هەبوو سێ تەرازووەکت کێشا 200 درهم تاوەڕێک دەرنەچوو لە یەکەکیان تەواو دەبوو، لەو حالەتەی لێی نادرێەوە، یعنی دەبی بە تەحدیدی لە 200 درهەمی زیو کەمتر نەبێ و لە 20 مسقالی زێڕ کەمتر نەبێتن، نابێ کەمتر بێ، ئەوە تەحدیدانی دیار کراوە. جا ئەو میثقالەش دیارە لە سەردەمی جاهیلی و لە سەردەمی ئیسلامیش هەر هەمان میثقال بوو، یعنی سەردەمی جاهیلیش هەر ئەوە پەیڕەو کراوە کە لە ئیسلام کە پەیڕەو کراوە. جاران میثقال وەکو ئێستا ئەو چی پێ دەڵێن ئەو تەرازووە ئەلکترۆنی ئێستا نەبووە بە حەباتە چی پێ دەڵێن زێڕی ها کە دەکێشرێن. جاران میثقال چ بووە بەڕێزان با سەیری کەین. دەڵێ وهو 72 حبە، 72 دنک. چ دنک؟ دنکی شەعیر. شەعیر چییە؟ جۆ، حینتە گەنمە وانە؟ ئێ بەڵام جۆیەکی دەرێ معتەدیل، نە زۆر قەڵەو بی نە لاوازیش بی، معتەدیل بی. ئا لەم تقشر، پەلکەکەشی لێ نەکرابتۆ هێشتان، بەڵام وقطع من طرفیها ما دق وطال، لە هەردوو سەری دنکە جۆیەکە لەو لا لەو لا ئەوەی کە باریکەت زیادە ئەوەی بقرتێنی، وەرە لەوەی 72 دنک دانێ ئەوە مثقالەک دەردەچی. 72 دنک. ئەوە ئەو کاتی بەوە پێوەر کرایە. ئەوجا ئایا بینی ئێستا لەسەر تەرازووی دانەی؟ نازانم خۆزگە زێڕینگرە کەسێک هەبایە هەر بۆ خۆشی یانی تاکیدێکی بکردبا 72 دنک بەو شێوازە داینەبا بزانین چەند دەردەچی وەنیە؟ ئه ئەوە ئەو کات ئەوها پێوەر کرابوو. بە پێوەری ئێستا بەڕێزان دیارە 20 مسقال دەکا 100 غرام. 20 مسقال دەکا 100 غرام. ئه ئەدی درهەم چ بوو؟ درهەم ئیسلامی ئەو کاتی هەر دە درهەمێک حەفت مسقال بووە. هەر دە درهەمێک دەکا چەند؟ حەفت مسقال بووە. بۆ ها؟ هەر دە درهەم حەفت مسقال بووە ئەو کاتی. حەفت مثقال بووە. هەر دە درهەم كل عشرة منها لەو دەڕاهیمانە دەیکردە حەفت مسقال. ئه کەواتە بە پێوەری ئێستا 200 درهەم ئەگەر بە پێوەری ئەوەی حیساب بکەین 200 درهەم دەکات 140 مسقال، 140 مسقالی زیو ئەگەر بە مسقال حساب بکەین. ئەدی ئەگەر بە غرام حساب بکەین 700 غرامە. واضحە ئێستا؟ ئێستا زێر چەند بوو؟ 20 مسقال. ئەگەر بە مسقال بێ بە غرام چەند بوو؟ 100 مسقال. 100 غرام. 100 مسقال نا 100 غرام. هەر مسقالی 5 غرامە. درە ئەوە زیو 200 درهم. ئەگەر بە مسقالمان حساب کردبی دەکات چەند؟ 140 مسقال زیو. ئەگەر بە غرام حساب بکەین 700 غرامە. بەڵام ئەوەش تقریبا لە مەذهەبی شافعی ئێستاوە پەیڕەو دەکرێتن. ئەگەڵ غەڵت نەبم مەذهەبەکانی تر مسقال لە لایوان کەمتر بووە. ئێستا لە لای ئێمە 20 مسقال 100 غرامە، لە نێوان تقریبا 83 غرامە. 83 هەندێک دێن 85، یعنی 15 غرامیان لەمە کەمترە ئیوان. یعنی مسقالیمان لە مسقالیوان قورسترە. ئەوجا بۆیە زانایش دائما لە مەسەلەی زەکات دەرێن کامە لە صالحی فەقیر بێ ئەوی حساب بکرێ. یعنی ئەگەر بۆ پێوەرەوی دەبی ئیوان حساب بکەین، چونکە ئیوان کەمترە، وانیا ئیوان کەمترە بۆیە ئەوان حساب دەکرێت. بەڵام پێی مەذهەبی شافعی ئەوە پەیڕەو کرا، ئاگادار بن. باشە ئەوجا نەرێمەوە کاتی حسابی غرامەکان دەکەن، بە غرام لێک دەدەنەوە بە دەردەکەوێت داخوا چەند دەردەچیتن. ئێستا زانیمان زێڕ و زیو لە زێڕی 20 مسقال لە زیو 200 درهم بە وەزنی مەکە و پێوەرەکەشمان باس کرد. زەکاتەکەی چەندە بەڕێزان؟ وە زەکاتوها ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای دەفەرمێ زەکاتوها ربع عشر. عشر چەندە؟ دەیەک. دەی بینە بکە دە بەش، بەشێکی وەگرە. لەو بەشە چەندی وەگرە؟ ڕوبعێکی وەگرە. ئەوە لە دەی لە بیستی دەکات چەند؟ دەکات نیو. لە سی سێ ڕوبع. لە چلی یەک مسقال. بۆیە لە 20 مسقالی بەخۆی 20 مسقال نیوە. لە 20 مسقالی بۆ 40 مسقال ئەو کات یەک مسقالی تاو لێ دەکەوی. ئاگادار بن. باشە. وزكاتها ربع عشر چواریەکی دەیەکە، کەواتە لە 20 مسقالی نیو مسقال دەدرێ. دەکنە خۆتان ئەگە ئاماژە پێ بکەن خراپ نییە. لە 20 مسقالی چەندە؟ نیو مسقالە. لە 200 درهەمی چەندە؟ 5 درهەمە. 5 درهەم. ئەگە بە سەدا لێک دەینەوە ئی هەردووچیان لە سەدا دوو نیوە، لە سەدی دوو نیو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیە کە ئیمامی بوخاری گێڕایتەوە فەرموویەتی لەیس فیما دون خمس ئەواق من الورق صدقە، کەمتر لە پێنج ئەواق لە وەریق صدقە، وەریق زیوە صدقەی لێ لی ناکەویتن. لە ڕیوایەت کە دەفەرمێ وفي الرقة ربع العشر، ڕیقە و وەریق هەردوو فیضەیە، هەردووچیان فیضەیە. ئەسڵەکە زیاتر وەریق بەکاردێ، ڕیقە تاکە عیوەضی واوەکەیە، تاکە عیوەضی واوەکە، وەلەک نەنگۆ نییە بزانم نەنووسرا لە ئەوەی. ئۆقیە ئەو کاتی ئۆقیە على الأشر 40 درهم. ئۆقیە چەند درهم بووە؟ 40 درهم بووە. پێنج جارانی 40 دەکات 200. هەروەها پێغەمبەر صلی الله عليه وسلم لە فەرموودەیە کە ئەبو داود و غەیری وی بە ئیسنادێکی صحیح یان حەسەن لە عەلی. ئیمامی عەلی ئەگێڕێتەوە ڕەزای خوای لێ بێ لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویتی لیس فی اقل من عشرین دینارا شیء لە 20 دینار کەمتر هیچ لێ ناکەوی بەس وفی عشرین لە بیستی نصف دینار نیو دیناری لێ دەکەویتن. دیارە زێڕ و زیویش ئەو بەخش عەتای خوای پەروەردگارە بە خەڵکی دا وەکو ماشیەی سائیمەیە خەڵک هەیتی ئەوە ماڵی خەڵکی فەقیری تێدایە دەبێ زەکاتی لێ بدرێتن. بەڵام لێرە ئاگادار بن بەڕێزان جیاوازی لە نێوان زەکات نەقد زێڕ و زیو دەگە زەکاتی حەیوانات جیاوازە. لە زەکاتی حەیوانات بۆ نمونە ئێستا لە مەسەلەی مەڕ لە چەندی لێ دەکەت؟ لە 40 هەتا چەندی؟ تا 121 هەر یەک بوو. ئەوە وە نییە ئەوە لە 20 مسقالی زیاد دەبی بە غرامیش لێ ئەکەوی. لە 200 درهەمی زیاد بوو بە درهەمیش لێ ئەکەوی. یعنی 201 درهەم 200 کە چەندی لێ دەکەوی؟ پێنجە لە درهەمەکەش دەکەوی. ربع عشر حساب کە لێی دەکەویت. یانی ئەوە ئەو فەرقەی دەگە زە حەیوانات و ئەو شتانە هەیە ئاگادار بن باشە یانی لەو حەدەی کە باسمان کرد زیاتر هەمووی بە حیسابە بەڵام ولا يكمل نصاب أحدهما نصاب یەکتر تەواو ناکەن یعنی بۆ نمونە کابرا 18 مسقال زێڕی هەیە بای دوو مسقالیش زیوی هەیە برێ دیاڵە ئەوە دەگەوەی جەمع دەکەین و دەبێتە 20 و با ربع العشرە لێ بدەین ئەوە لی ناکەوی نیوەی لی بدەن لی ناکەوی یعنی ضم ناکرێ کۆ ناکرێتەوە زێڕ بە زێڕ زێو بە زیو هەر وەکو خۆی تیان ها ئه ئینجا دەفەرمێ ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای ولا شيء في المغشوش مغشوش يعني مخلوط يعني تێکەڵاو تێکەڵاو یعنی ئەگەر زێڕێک دەگەر زیو یان فضە دەگەر نوحاس تێکەڵ بوو ئەوانە لێیان ناکەوی هەتا کەی؟ حتى يبلغ خالصه نصابا تاوەکو خاڵیسەکەی نیساب تەواو دەکا خاڵیسەکەی دەبی چەندی تەواوکە؟ نیساب تەواوکە یعنی 20 مسقال زێڕ تازە گوتمان چەندە؟ چەند گرامە؟ بۆ گرام 20 مسقال بە غرام 100 غرامە ئە ئەتوو زێر دەگە زیوی تێکەڵ بوو یان دەگەر شتێکە مەعدەنێکە تێکەڵ بوو وەنیا دەبی زێڕەکە بە خاڵیسی بگاتە چەندی؟ دەبی بگاتە سەد غرامی تەواو نەک بە مەعدەنیت کە بگاتە سەد واضحە؟ بۆیە دەفەرمێ ولا شيء في المغشوش حتى يبلغ خالصه نصاب بی خالیسەکەی بگاتە چێ؟ نصاب ئەو کاتی نمونەیەک دەینتەوە ولو اختلط إناء منهما ئەگەر هاتوو ئینائێک، جامێک، دروست کرابوو لە زێڕ و زیو. زێڕ و زیوێکیان هینابوو، هەندێک لەو هەندێک لەو تێکەڵیان کردبوو، تاواندیانەوە، لە تاواندنەوەکە چیان لێ دروست کرد؟ جامێکیان لێ دروست کرد. ولو اختلط إناء منهما لە هەردووکیان. بەڵام وجهل أكثرهما نەزاندرا چیهان زیاترە. نابی ئەوە نابی دەبی زێڕ بە دروستی بی کا تەرک دەکرێت هەر شتێک لەو شتانە کە دەستی دایمن ئەوانیش لە کاتی کڕینا تەرکی دەکەن ئاخر لە فرۆشتن ئەوان حسابی زێڕ و وابزانم ئەوی دەکەن نەک ئەوی بە زێڕ حساب بکەن چونکە گەر ئەوی خەڵکم زەرەری نازانم وڵی ئەوەی نازانم ئەوە دەبی نابی چکە دەبی قەی ناوە کڕین و فرۆشتن شتێکی ترە بە چەندی دەدا بە چەندی نادا ما علاقەم ئەوەی دانیە بەڵام کەسێک ئەگەر هات و زێڕی هەبوو لەو زێڕە بۆ نمونە شتێکی لەنەودا بوو ئەوە گران بەها بەردێک وەنیا دەبی خالیسەکەی بگاتە حەدی خۆی نیسابی نەک بەوی. ئاخر قەینە هەر وایە کابرا ئەغلب وایە کە خەناوکەیەک دەفرۆشی بۆ نمونە هەندێک حجاری لەوانەیە شتی ساج تێدا بێن یا ئەو ناڵێ کاکە ئەوەندە مسقالی خالصە و ئەوەندەش بەردە دەرێ و بۆندەیە بەس بۆ مەسەلەی زەکات دەبێت و بزانی زێڕەکە چەندە بە خالصی ئشارە پێ دەکرێ باشتریش. نا ناب نابی نا خاڵسی زێڕەکە دەبی 20 بی خاڵسی زێڕ ئەگەر هاتو ئینائێک تێکەڵ بوو لە نێوان زێڕ و زیو وجهل أكثرهما نەمانزانی کامەیان زیاترە. لێرە تۆ چ دەکەی باشە کابرا چ دەکا باشە؟ یعنی بۆ نمونە لەو حالەتەی دەرێ بأن أذيب زێڕ و زیویان تاواندەوە جامێکیان لێ دروست کرد وەزنی ئەو جامە 1000 درهەم بوو. وەزنی ئەو ئانیە 1000 درهەم بوو، أحدهما 600 600 بوو، ئەوی دیکەیان 400 بوو. یەعنی لێ لەو هەزارە بڵێن کە زێڕ و زیوەکە تێکەڵ کرابوو یەکیان 600 بوو یەکیان 400 بوو. بەڵام نەمازانی کامە زیاترە، زێڕەکە زیاترە یان زیوەکە زیاترە. ئێ ئەو ژمارەش زۆرە لە هەردووکیان هەر زەکاتی لێ دەکەوی. ئێ ئەمە هەزاری بە زێڕی حساب بکەین، 400 احتمال هەیە 400 زیو بی. وەنیا کابرا ساحێب لەوانەیە برێ کاکە من زەرەرمە ها؟ ئێ زێڕەکەی بە زێڕەکەی بە 400 حساب بکەین، زیوەکەی 700 حساب بکەین، ئێ ئەوەش دیسانەوەی تدرسی. لێرە چ دەکا باشە؟ دەفەرمێ زكى الأكثر چیهان زیاترە لەوی دەدا بەڵام ذهبا وفضة. یعنی چۆن؟ 600 زێڕی دەدا 600یش زیوی دەدا. ئەوە احتیاطە چونکە نەزاندرا چیهان زیاترە. چیهان زیاتر بوو 600ەکە زیاترە، بەڵام زێڕە یان زیوە نازانی، کەواتە 600ەکەی لە زێڕی و لە زیویش بدە، هەردووک زیاتر. ئێستا لەو حالەتەی ئەتو احتیاطەن هیچ مافی هەژاران لە ذیمەدا لە گەردەندا نامێنێتن. یان ئەو مەیزە کابراگەر هەر ڕازی نەبوو دەتاوێنینەوە زێڕەکە دەدەینە ئەو لاوی زیوەکەش ئەو کاتی بەدەر دەکەوی کامە کامەیە. بەڵام ئەگەر بە تێکەڵاوی حیساب کرا ئاگادار بە زیاترەکەی بە هەردووکان حیساب دەکەن، هەم بە زێڕ هەم بە زیو. لەکنەگو لە نێوان ذهبا وفضة ئەو نووسرا یان وە واو نووسرا وفضة تەواو، چکە لە هەندێک نسخە بە ئەو نووسرا بوو ئەو نابیتن دەبی واو بیتن. ئە ئەوە ئەو بابەتەمان تەواو کرد. دەچینە سەر بابەتێکی تر. کابرا گەر لە ماڵەوە کەلوپەلی هەبوو ئەو کەلوپەلانە زێڕ بوون. ئەمە لە باب الآنیە لە کتاب الطهارة باسمان کرد. پێغەمبەری خوا دەفەرموێ ولا تشربوا في إناء فيهما، والله أعلم بە لەفزەکە ئەوها، یعنی نابێت لە حتی لە زێڕ و زیو چیا لێی بخۆیتەوەش، یعنی ئەگەر گڵاسێک زێڕ و یان زیو نابێت لێی بخۆیتەوە، حتی خواردنیش نابێت لێیان بخورێتن. زێڕ و زیو بەرێ هەردووکیان نابێت لێی بخورێتن. لەبەرەوەی دەفەرمێ بۆ کافرەکانە لە دنیا، بۆ ئێمە لە چێن دەرە لە ئاخرەتە. جا لێرە دەرێ ويزكى المحرم. محرم لێرە ئەو لەفظە مەبەستی پێچیە ئەو زێڕ و زیوەیە کە کراوەتە بەئانیە بە شتێک، بەڵام ئەوە حەرامە، ئاگادار بە ناوی لێنایە محرم. لە مقابل ئەوەی تر کە پێ دەگوترێ مباح، یعنی ئەوەیە کەوا دروستە بۆ پیاو کە فیضەکەیە زیوەکەیە بەکاربینی، بۆ ئافرەت کەوا زێڕ و زیوەکەیە دەتوانێت چ بکا بەکاربینی. ئەو دوو مصطلح و ئاگا لێبی، المحرم المباح. ويزكى المحرم من الذهب والفضة من حلي. حلي يعني خشل، جمع حلي، حلين. کەواتە ئەگەر هاتوو لە ماڵ کەلوپەلێک دروست کرابوو لە زێڕ و زیو، لە حلی یعنی خشل لە بۆ جوانی بوو، و غیره یان غیریوی وەکو چێ ئەو حلی، حلی، حلی جوانکاری، یعنی بەسەلێ کە مرۆڤ جا چ ژن چ پیاو دەبەری دەکا ئەو حلی پێ دەگوترێ. غیری ئەوانیە، یعنی جامە، گڵاسە، هەر شتێکی تر کە لە زێر دروست دەکرێت. ئێستا بۆ ئاخرەی ئەوی کە بیسمان حاشاکم پێڵاوە ئافرەتان لە زێر دروست کرایە. وڵی ئەگە زێر قیمەتی هەبا نەدەدا بکرێ بە پێڵاو دەپێ بکرێ. یعنی ئەوە وەکو برەی کەمکردن لە قیمەتی ئەو مەعدەنەیە. ئاخر پێڵاو شتێکە ئیوێت و بیکەیتە زێڕ و دەپێی بکەیت. وغيره کە دەرێ وغيره یعنی ئەوانی و ئەو شتانەی تر کە دەگرێتەوە. بەڵام لە المباح، لە مباح زەکات لێ نادرا بەڕێزان، لە مباح، لە مباح لێ نادرا. وەکو چ المباح في الأظهر خلخالی ئافرەت. ئێستا خلخالی ئافرەت بۆ نمونە بازن ئەوانەی تر ئێستا کە دواتر دێینە سەری ئەوەی کە ئی ئافرەتە ها، ئەوانە ئی ئافرەت، ئەوانە لێیان ناکەوێتن، چکەوە لە بۆ چ دانرایە؟ لە بۆ ئیستعمال دانرایە، بەکار هاتوو، نەک بۆ ئەوەی کە لە ماڵ دابنەوی و بیفرۆشی. ئەوە ئەو شتە نییە. دەرێ وەکو چ وایە کابرا حەیواناتی سە بۆ نمونە دەرسان ڕابرد باسمان کرد کابرا مەجموعە چێڵێکی هەیە بیما فیها، لەوانە 10 چێڵی بەس بۆ ئیشکردن بەکاردێنی، 20 چێڵ بەس بۆ ئیشکردن. ئەوەی کە بۆ ئیشکردن بی گوتمان زەکاتی ناکەوی. ئەو زێڕەش وەکو چ وایە کە ئافرەت لەبەری دەکا وەکو ئیشکردن وایە لێی ناکەویتن. فمن المحرم ئەوەی کە حرامە زێڕ کە برن بە حرام دادەندرێتن، الإناء جام. من الذهب والفضة جا للذكر وغيره زانایان دەفەرموون بۆ پیاو بۆ غەیری پیاویش ئەوە حەرامە. والسوار بازن والخلخال خرخارە لە کوردی ها ئێستا باس دەکەین لە بۆچی حەرام ئاگادار بن باشە چ دەڵێ دەێ للبس الرجل بۆچی حەرامە بۆ پیاو ئەوە قەیدێکی دایە ها بۆ پیاو حەرامە ئەوی تازە باسمان کرد با ئینا لە بۆ هەردووکیان حەرامە ئینا جام هەر شتێک هەبی بۆ هەردووکیان بەڵام بازن و خلخال ئەوە بەس بۆ چێ ئەو بەس بۆ پیاو ئاگادار بن ئه باش فلو اتخذ سوارا پیاوێک هەستا پیاو چونکە فاعلی اتخذەی پیاوە، فلو اتخذ رجل سوارا پیاوێک هەستا بازنێکی بۆ خۆی دانا بەڵام بلا قصد، بلا قصد یعنی چی؟ ئا بۆ کەنز نا بۆ ئەوەی هەڵبگریتن بۆ لەبەر کردن بۆ ئەو شتانە نا یان اتخذ سوارا او بقصد اجارته بۆ ئەوەی ئیجارە یانی بەکرێ بدا، بەکرێ بدا بۆ کێ؟ لمن له استعماله بۆ کەسێک کە دروستە بەکاری بینی لەوانە ئافرەت. سافرە دروستە بەکاری بینی یان نا؟ دروستە. پیاوەکە ئی خۆیتی. بەڵام بە چ قەسدێکی بۆ خۆی هەگرتیا؟ ئافرەت بەکاربینی نەک بۆ خۆی. ئەوە جیاوازە ئاگادار بن. دەفەرمێ فلا زکاة فی الاصح ئەوەش لێی ناکەوی. لە بۆ چیا؟ چونکە لەبەر ئەوەی ئەوە کەنز نییە کابرا هەڵی گربیت و لە بۆ زیادە نەماش نییە زیاتر بی بیفرۆشی وەنیا بۆ خۆی داینایە بەس بۆ چێ بەکاردێنی؟ ئافرەتەکە بەکاردنێ بۆ ئافرەتانی دانا جا کچیتی دایکیتی خوشکیتی ها هەر یەک مادەم ئەوانە لەبەریان کرد ئەوەش لێی ناکەوی ئاگادار بن ها ئەزە دوای دێنە سەر کەمیەکی زیاد باس دەکەن. نا نا ئەوە تیجارەت نیە زێڕ زێڕ بازنەیەکی پیاوێک بازنەیەکی بۆ خۆ هەڵگرتیا بەخۆی دەبەر ناکە حەرامە بۆ پیاوان بۆ خوشکی خۆی دایتەوە بە خێزانی خۆی دایتەوە بە کچی خۆی دایتەوە ئەو لە خۆی دەبەر دەکا مسقالیشی زۆرە کاکە 45 مسقالە بۆ نمونە و بازنەیە ئێ خۆ 45 دەکەوی یان نا حەولی بەسەدا بسڕێتە بەس لەبەرەوەی ئەو بەکاری دەینیتن چێ بەکاردێنی کەسێک کە بۆی حەلالە دروستە کافرەتە ئەوە لی ناکەویت وەکو ئەوە وایە بەکار هاتوو چۆن بیکەنە قیاس لەسەر ئەو حەیواناتێک کە گۆتمان هەیتی کابرا بۆ بەکار هاتن بەکاری دێنی لی ناکەوی حساب کۆش ئەو هەیە مادام بەکاری ناینی چ پێ دەڵێن مادام بۆ فرۆشتن نیە بۆ بەکار هاتووە ئەوە دروستە باشە وەلو وەکەذا لو انکسر الحلی کەسێک هەستا زێڕێکی هەبوو ئەو زێڕە لەکنەوی شکا حلی ئەجە حلی هەر زێڕ نیە یعنی هەر جوانکاریەکی ئافرەتی بیتن لە زێڕ و زیو باش غێر کە شکا بەکار نایە کەس بازنەی پساو دەبەر دەکا؟ خەناوکەی پساو دەبەر دەکرێ؟ دەبەر ناکرێ ئەوانە وەنیا؟ شکا بوو ئەوانە. وقصد اصلاحه مەبەستی ئەوە بوو چ لێ بکاتن؟ چای بکاتەوە. لە مارێ داینا مەبەستی ئەوە چاک کاتەوە. چەندی بەسەردا چوو؟ بەنمونە یەک ساڵی بەسەردا تێپەڕی. ئەوە بەکار هاتی یان بەکار نهاتی ئەوە؟ ها؟ ئێستا بەکار نهاتوە. لە بەچ بەکار نهاتوە؟ شکایە. وەنیا؟ دیسان وەکەذا دیسان ئەوەش لێی ناکەویت ئەوەشیان ئاگادار بە لێی ناکەویتن بەس ئەوە لەسەر ڕەئی چیهان ئەوە فی الأصحەکەی لە مقابل ئەسەک تو هەموو ئەسەحەکان مقارەئێکی بەرامبەریان هەیە لە ڕەئی بەرامبەرەکەی دەرێ نا لێی دەکەوی ئەگەر چێ عذریشی هەبوو کە بەکاری بینیتن ئەوە لە مقابل ڕەئی ئەسەحە کەس پرسیاری هەیە بەڕێزان لەو عیبارەتەی ئه. ئاخر لێرە نمونەمان بە کەسی نا بۆ پیاو هەیە لەوانەیە بداتە خێزانیشی بە پارە بۆ ژن و پیاو هەیە برا گیرفانیان هەر یەکەوی خۆیتی دەست لە مەتامی دادنە کەس پارەی خۆی دەدا ئێمە ئێمە لای خۆمان لەوانێ تەسەور نەکرێتن چکە لەک لەک نەماش نەمیە هەیە ئێستا لەو لە ناو مسلمانانیش کاکە خەریکە وای لێبی خەریکە شتی دەداتە خوشکی خێزانی بە پارە دەیدات ئەوە ئەگەریش برێن کاکە لە کۆمەڵگەیەک ئەوها نییە دایت ئافرەتێکی تر بکرێ ئافرەتێکی بێگانەیە کاکە دروستە و کاتیوە نیە بکرێ بداتێ ئێ لەو حالەتەش مادام لە بۆ استعمالە. لێی ناکەوێ ئاگادار بن باشە ئه. ئه. ئینجا لێرە باسی هەندێک شت دەکات لەسەر پیاو حەرامە ويحرم على الرجل حرامە لەسەر پیاو حلی الذهب حلی یعنی جوانکاری زێڕ جوانکاری زێڕ حتا لە کتوبا دەفەرمێ ولو في آلة الحرب تاوەکو لە ئالەی حەربیش بەکارهاتبی چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو فەرموودە کە ئیمامی ترمذی بە صحیحی دانا دەڵێ فەرموویتی احل الذهب والحریر لإناث امتی حەریر و زێڕ بۆ ئافرەتان بۆ مێی ئومەتی من حەلالە بەڵام وحرم علی ذکورها بەڵام لە بۆ نێری ئومەتی من چیە حەرامە. چەند حالەتێک هەیە چەند هاوێردەیەک هەیە ئیسنایەک هەیە الا الانف لوت کەپوو لای خۆمان کەپووی پێ دەڵێن وەنیا کەپووی شتێکی پێکەوت ئێستا ماشاءاللە تەجمیلاتی جوانتر هەیە جاران ئەو شتە نەبووە وەنیا ئێستا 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 بەدیل هەیە بەدیل ئێستا جاران نەبووە جاران تو کابرا ئەگەر ئەندامێکی لاشە نەدەکرا بەدیلەکەی بە ئاسانی وەکو مرۆڤ بەکاربێ ئەو کات وابوو کە لوتی کەپووی دەشکا لە چ لویان دروستە کردەوە لە زێڕ لویان دروستە کردەوە کەواتە ئەنف ڕێی پێدرایە ئاگادار بن باشە ئە لەل ئەنف و بەڵام ئەنف نا وەل ئەنمونە ئەنمولە یعنی پەنجە سەری پەنجە بەخوا جارە ئەوانە پێیان دەگوترێ ئەنمولە سەری پەنجە کابرا سەری پەنجەی شتێک سەرەکەی سەرەکەی بە شتێک کەوتووە بڕاوە ئێسکەکەی ماوە چونکە دەبێت شتەکە بی ڕەبت بکرێ وە نیە چونکە خۆ زێڕ ئێستا جاران ئێستا هەمووی چی پێ دەڵێن بە دڕێل و بە شت هەموو دادەنرێ جاران دیارە کەمێک ئێسکەکە ماوە لەسەر ئێسکەکەیان بۆیان دروست کردووە وە سین سین ددان بۆ دانیش بە هەمان شت بەڵام لەل ئەسبع ئەسبع پەنجەیە پەنجە نا چونکە سەری پەنجە ئەگەر نەمابی شتێکی لە بەدیل دابنێ ئیشی پێ دەکرێ بەس پەنجە کە نەما ئەگەر دروستیشی کەیەوە ئیشی بە تەواوی پێ ناکرێت ئاگادار بن پەنجە نا ئەوە پەنجەیە زان پەنجە چەندە ئەوە پەنجەی کامل ئەنمول چێن دەرا سەری پەنجەکان یعنی ئەو بەشەی ئەو بەشەی ئەو پارچەی سەرەوە ئەوە ئەو بەشە بەشی سەرەوە ئەو پێی دەگوترێ ئەنمول ئاه دەڵێ ئەوەش بۆ باسی ئەنف کرا چونکە ڕیوایەتێکمان بۆیە کە ئەبوو داود و نەسائی و ترمذی گێڕایتەنەوە حەدیسەکەش حەسەنە پیاوێک هەبوو ناوی عەرجەفە بوو عەرجەفەت بن ئەسعەد دەرێ قطع أنفه يوم الكلاب کولاب دیارە مەعرەکەیەک بوو لە سەردەمی جاهلی لە شوێنێک بوو يوم الكلاب یان پێ دەگوت کەپووی بڕا فاتخذ أنفا من ورق لە زیو دروستی کرد بەڵام دەفەرموێ فانتن علیه دواتر گۆشتەکەی بنی ڕزاند ڕزاندی فامره النبی صلی الله علیه وسلم فاتخذ انفا من ذهب پێغەمبەر صلی گوتی بڕۆ بۆی دروست کەن لە چی دروست کەن لە زێڕ چونکە معدەنی زێڕ بۆ مەسەلەی ڕزاندن و شت زۆر پاکترە لە زیو زیو احتمالی چی هەیە پیسی و شتی وا هەیە بە زێڕ نا زێڕ زۆر معدەنێکی خاڵسە برێ بەخۆی گوێ زیاد کەپوو زیاتر واجی هەیە گوێ زۆر جارە ئینسان لە ژێر چ پێ دەرێن جەمەدانی و هەر شتێک هەیە دەپارێزرێ بەس لوت ماشەڵە واجهەتی لێرە باسی وی کرا ئایا قیاس لەسەر دەکرێ ناکرێ دەبێ علەمایان بەجێ بێنی بزانین ئایا ڕێ پێدەن کەسێک ئەگەر جێی بڕا دەکرێت لە زیو لە زێڕ بۆی دروست کرێ یان نا ئەوە نەمزانیا واللە اعلم برێم چ ئەوە ڕێی پێدرایە ئەوە ئیلایە ئیسثناء لەو حالەتە بۆ لوت هاتیا بۆ سەری پەنجە هاتیا بۆ ددان هاتیە ئەو سێ حالەتە کە باس کرا زانایان باسیان کردیا ئەوە چیا ئیستثنائێکە جیاکراوەیەکە لەو حالەتانە ڕێی پێدرایە چونکە پێغەمبەری خوا فەرمی بڕۆ لە چی دروستی کەن بۆی لە زێڕ بۆی دروست کەن حتا دەست ئێستا دەست دەتوانی کەسێک گەر دەستی بڕا دەستێکی زۆر دەرێ نابێتن چونکە دەست کە بڕا ئەتو لە زێڕ دروستی کە ئیشی خۆی بەس دەبتە جوانی تە جوانکاری شتێکی جوانکاریە و شتێکی ترە ئه ويحرم سن الخاتم سن الخاتم چییە؟ خاتم چییە؟ ئەنگوستیلە ئەو ئەنگوستیلە لە سەروی بەردێک هەیە دادەندرا ئەو بەردا بە چەند ددانێک هەیە؟ بۆی دروست دەکات تاوەکو بەردەکە ناو چ لێبێ؟ ڕابگیرێ. ئەوە سن الخاتمی پێ دەگوترێ. خاتم باشە؟ ئەوە سنی کۆتای دانی ئینسان نییە. یعنی ددانەکانی خاتم ئەنگوستیلە ئەوەی کە بەردەکەی پێ ڕادەگیرا. دەرێ وەیەحڕوم ئەوە حەرامە ئەگەر هاتوو ئەوی بکریتێ بزانە خۆ سنت تەکلیفیش ناکا کە شتێکی زۆر کچکەیە بەڵام وەیەحڕوم ئەوە حەرامە. ڕێی پێ نەدرا علی الصحیح لەسەر ڕەئی صحیحە بەڵام ویحل له من الفضة الخاتم حەلالە بۆ پیاوی لە زیو خاتەمە جا نەک سنەکەی هەر خاتەکەم خاتەمەکەمە بە کاملی ئەنگوستیلەکە بە کاملی زیوی ئەوە دروستە چونکە دەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه و سلم اتخذ خاتما من فضة پێغەمبەر صلی اللە علیه و سلم خاتەمێکی هەبوو لە زیو کەیە ئیمامی بوخاری و مسلم گێڕابیانەوە حتا دەفەرمن هەندێک لە زانایان دەفەرمێن بل لبسه سنة لە دەستکردنی خاتەم سوننەتە جا چ لە ڕاستە بێ چ لە چاپە بێ هەندێک دەرێن نا لە ڕاستە سوننەتە دابنێی نەک لە چەپەی دابنێی ئەوە لە کتوبی فقی ئاماژەی پێکراوە ها زیو بیتن زیو کێشەی نییە زیو بۆ پیاوی کێشەی نییە وتحلیة الآلات الحربی تحلیە یان حلیە نووسرایە تەواو وتحلیة الآلات تحلیە یعنی جوانکردن جوانکاری واروە حەلالە بۆ پیاوی مجاهید ئەو کەسێک کە مجاهیدە لە مەسەلەی لە زیو چ دروستکا ئالاتی حەرب شمشێرەکەی خۆی جوان بکات ئەجا ئەترافی لێوەکان ئەو سەریتی ئەو سەریتی یان درعەکەیتی یان خوذەکەی هەندێک لە خوذەکەی ئەوە دەتانی لە زیو ئەوانە دروستی بکاتن و ڕمح ڕم حاکەمان لێ کردەوە کردمانە کوردی ڕم ها والرمح والمنطقة منطقة دەرێ چیە بكسر الميم ما يشد بها الوسط والترس والخف وسكين الحرب ئەوەی کە ناوەڕاستی ناوەڕاستەکانیان پێ پێ دەبەسترێتن ئەوەش دەکرێت بە زیو دروست بکرێتن دەری لأن في ذلك إرهابا للكفار لەبەرئەوەی ئەوە ترسێنەر بۆ کافرەکان غێرەت و مسلمانان بەو جل و بەرگە و بەو هەیئەتە ببینن ها کاریگەری لەسەریان دەبوو بەرام لا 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 ما يلبسه كالسرج واللجام بەڵام ئەدی ئەوەی کە لەسەری سوار دەبی سەرج زینە زینی ئەو ئەسپەکەی خۆی ئەتو بچی زینی لە زیوی دروست کەی نا لیجام جلەوی جلەوەکەی فی الاصح ئەوانە نابیتن کەواتە ئەوەی کە سەیرکەن بکەنە وەکو قاعیدە ئەوەی بۆ خۆیت و بۆ خۆی بەکاردەینی ڕێی پێدرا ئەوەی لە بۆ خۆی نییە با ئی خۆشی بی ئەسپەکە ئەوە نابی ئاگادار بن باشە. دەرێ چونکە ئەوە مەلبوسی ڕاکب نییە وەکو ئەوانی وایە کە جامێکی لە ماڵ هەیە لە زیوە دەرێ ئەوە ئەوها نییە ئەوە في الأصح لە مقابل أصح دەرێ يجوز دروستە وەکو سەیفەکەی ئه با بێینە سەر ئافرەتی ئایا ئافرەت دەتانی ئالاتی حەربی خۆی بڕازێنتەوە جا پیاو زیویان بووە بۆ ئافرەت لێرە چیان بۆ هەیە ئەوی زیادە بەس ئایا بزانین دەبی یان نا دەفەرمێ وليس للمرأة حلية آلة الحرب بۆ ئافرەت نییە ئالەتی حەربی خۆیان چ لێ بکەن بڕازێنەوە نە بە زێڕ نە بە زیو لەبەر چی ئەوە لێرە چونکە ئەسڵەن ئەوانە پیاو زیاتر شەڕی دەکا و جیهاد و بەدەر دەکەوی و لە دەرەوێ وەنیە ئەوان بەو نوعەنە دووەمیش تەشەبوه بالرجال خۆش کە نەهی لێکرای ئافرەت خۆی بچوێنی بەچێ بە پیاو بەڵام وەلەها لەبس و ئەنواعی حلی من الذهب والفضة یان حلی الذهب والفضة بەڵام بۆی هەیە حەلالە هەموو جۆرەکانی جوانی حولی گۆتمان خشلەکان جا چ زێڕ بی چ زیو بی هەر هەمووی بۆ هەیە یعنی بۆ نمونە بازنی هەیە چ پێ دەڵێن تەوقی ئەوەی گردەنە چ پێ دەڵێن خاتەمە حتا گوارەیە هەرچی بەکار بینی بۆ ئافرەتی ڕێی پێدرایە وەکەذا ما نسج منهما من الثیاب هەروەها ئەگەر هاتوو جلکێک دروست کرا ئەو جلکە هەندێک شتی زێڕی تێدا بوو پێوە بوو پێوە بوو بۆ ئافرەتی دروستە بۆ ئافرەتی ڕێی پێدرایە ئەو ئێستا دێنە سەر مەسەلەی مبالغەکردن ئایا مبالغەکردن لە زێڕ و زیو تا چەند ڕێی پێ دەدرێت یان ڕێی پێ نادرێتن ئاگادار بن والأصح تحريم المبالغة في الصرف. لەسەر ڕەئی ئەسەح ئەوەیە موبالەغە کردن لە سەڕف یانی ئینسان چ پێ دەڵێن زیادە ئیسراف لە شتێک لە حەدی خۆی دەرچی فی کل لەوەی کە حتا مەسەلەی خەلخال ئێستا خەلخال و ئافرەتی گوتمان جائیزە یا جائیز نییە؟ جائیزە جائیز بوو وە نەبوو بەڵام چ دەرێ دەرێ فی الصرف کالخلخالی وزنه مئتا دینار 200 دینار دەکات چەند مسقال 200 دینار؟ 200 دینار هەر دینارێکی ها؟ ئا 200 دینار دینارێکی پێنج مسقالە پێنج غرامە ئا 200 مسقال ئە لێرە دەرێ یعنی گەشتە ئەو حەدەی گەشتە حەدەی ئەوە چ پێ دەگوترێ ئێستا ئەوە ئیسرافە چونکە دەرێ شتی موباح ئەوە ئینسان خۆی پێ جوان بگاتن بەڵام شتێک گەیشتە ئەو ڕادەی وەکو ئێستا هەندێک ڕێزمان بۆ هەندێک ئافرەتان لە کاتێک شوکردن لە هەندێک مناتقە لە هەندێک شوێن هەیە ماشەڵا سەیرێکی دەزێڕیان گرتیان دەزێر گیرا ئێ قەناعەت کە ئەوە مبالەغەیە ئەگەرچی لە مەذهەبی شافعی حلی زێڕی زەکاتی لێ ناکەوی ئەوە دەبی لێی بدا ئەوە دەبی لێی بدات. ئەوجا با نەڵێ وەڵا من لە مەذهەبی شافعی حلی لی ناکەوی و من قەید نیە لەبەر دەکەم سارێ ئەگە جارە چی بی وەنیا ئەوە لە بەدەبی بیدات چونکە ئەوە بێتامە تەواو بێتامە ئەوە. ئه وكذا إسرافه في آلة الحرب هەروەها حەرامە بۆ پیاوێک کە مە گوتم بۆ پیاوی دروست بوو لە زیوی دروست کە وەنیا دیسان لەویش لە ئالەتی حەرب چوە حەرامە نابی بیکاتن. ئەدی سەبارەت بە موسحەف دەرێ وە لەسەر ڕەئی ئەسەح جواز تحلیە المصحف بفضە بە چ؟ بە زیو دەکرێتن یانی دروستە. ئەدی بۆ ئافرەتی وكذا للمرأة بذهب ئەوی دەتانی بە زێڕیش ها مصحفەکە ئازا هەندێک دەڵێن بەرگ هەندێک دەڵێن نا نابی بەرگ بی ئێستا هەیە بە ئاوزێڕ دەنووسرێتەوە بینیتانە ئەیان هەندێک دەبینی جوانکاری هەیە چ پێ دەڵێن ئەو جوان هەندێک شت هەیە بە ئاوزێڕ دەکرێتن ئەو بۆ ئافرەتی لەوەی دروستە لە زێڕی بۆ پیاویش لە چیان دروستە؟ لە زیوی دروستە چکە مصحف یعنی شتێکە دەبی ئینسان ڕێزی لێ بگریت و بۆ ڕێزگرتنەکەی ڕێی پێدراوە. ئه وشرط زكاة النقد الحول زكاة النقد کە گوتمان زێڕ و زیوە دەبی حول بێ دەبی ساڵێکی بەسەر بسوڕێتەوە پێغەمبەری خوا دەفەرمێ لا زكاة في مال حتى يحول عليه الحول تا ساڵی بەسەردا دەسوڕێتەوە کە ساری بەسەردا سوڕاوە ئینجا لێی دەکەویتن. ولا زكاة في سائر الجواهر كاللؤلؤ بەڵام زەکات لە هەموو گەوهەرەکانی تر وەکو لؤلؤە زەبەرجەدە ڤەیرۆزجە مەرجانە چی پێدەنەوانی تر ئەلماسە ئەوانە هیچیان لیان ناکەوی تەنها زێر زیو باقی تر لی ناکەوی ئەگەر چیش سەیری کەی ئەوانە خۆ ئێستا ئەلماس لە زێری زۆر گرانتریش ئەوە نیە ئەوانە لیان ناکەوی خۆجا ئایا حکومی ئەوەی ئەو کاتر کەمترین کەس کەس هەبووە دەبەریان کردیە الله عالم نازانینەوە لە فقە هۆکارەکە چیە نازانین ئەمن نازانم باش کەس پرسیاری هەبوو بچینە سەر ئەوەی تر. لێی ناکەوێ. ئەلماسی هەیە لۆخی کڕی لە مارەی دانا بەڵام لۆ فرۆشتن نییە ها ئاگادار بن هەر شتێک لۆ فرۆشتن بی لێی دەکەویت. لە ئەوڕۆ لەوانەیە نەیگەینێ. باب زكاة المعدن والركاز والركاز بكسر الراء ونيا والركاز والتجارة. معدن يعني کانگا. کانزا کانگا نا کانزا نا کانگا چ پێ دەڵێن ئەو شوێنەی معدنی کاوە لێ دێت دەرێ کانزا شتی لێ دێنێ دەرێ ئەوجا معدن هەموو شتەکان دەگرتەوە دواتر کە دێنە سەرێ چوو چشە لەویش ئاگادار بن باشە ریکاز گەنجینەیە کابرا گەنجینەیەکی دۆزیەوە ئێ تیجارەش بازرگانیە ئەگە سەیر بکەن بە چ دەستی پێ کرد؟ بە مەعدین دەستی پێ کرد، بە ریکاز و بە ریکاز و بە ریکاز و بە تیجارە باسی نەکرد. دەرێ لەبەر چێ؟ چونکە بە معدن اسمی مكانە الذي خلق الله تعالى فيه جواهر من الذهب والفضة والحديد والنحاس، ئەوانە هەر هەمووی هەیە. لەبەرەوەی معدن دەرێ لعدونه، عدون يعني لإقامته، نارێ جنات عدن شوێنی مانەوەیە. ئەوەش ئەو معدنە لە کوێن دەرە ماوەتەوە؟ لەو کانگایە، لەو شوێنەی ماوەتەوە. بەڵگە لەسەر ئەوەی بەڕێزان خوای گەورە لە سوڕەی بەقەڕە ئایەتی 267 فەرمووی یا أيها الذين آمنوا أنفقوا، يعني چی أنفقوا؟ يعني زەکات بدەن، زەکو من الطيبات ما كسبتم، لە باشترینی ئەوەی کەوا دەستان خستووە لە ماڵ. ئینجا ومما أخرجنا لكم من الأرض، ئەوەی کە لە زەوی بۆ ئێمان دەرهیناون، جا حبوبە ثمارە ئەو شتانە هەر هەمووی شمول دەکا. هەروەها دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرموودەیەک کە حاکم بە صحیحی داناوە دەفەرمێ أخذ من معادن القبلية الصدقة. قبلیە شوێنێک بوو، ناحیەیەک بوو ئەو کاتی لە مابەینی مەککە و مەدینە بوو. پێغەمبەر صلی الله علیه وسلم لەو معادنە کە لێی دەردەهات، زێڕ و زیوەکەی کە لێیان دەردەینا، زەکاتی لێ وەرگرت، زەکاتی لێ وەرگرت. فقال ئیمامی نەووی دەفەرمێ من استخرج ذهبا أو فضة، کەسێک زێڕ یان زیو دەربێنێ، لە چێن دەربینی؟ من معدن، لە کانگایەک. جا زێڕ و زیو کەواتە لێرە چ چوە دەرێ؟ یاقوت و زەبەرجەد و نحاس و حەدیدەوە هەمووی چیا؟ هەمووی چوە دەرێ، شمول ناکا. ئه من معدن لە شوێنێکە لە زەویەک، جا زەویش هەیە مباحە یعنی عامەی هەموو خەڵکیە، یان جارا مەملوکە، مەملوک یعنی ملکی چێ؟ ملکی کەسێکە. کەسێک ئەگەر زێر و زیوی لە کانگایەک دەرینا لەزیمەوە ربع عشره، چاریەکی دەیەک، ئه یعنی وەکو زێڕ لە 20 مسقالی نیو مسقالە، لە 200 درهەمی 5 درهەمە. ئەوە هەمان معیارەکەی سەرەوە کە باسمان کرد، چونکە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی وفي الرقة ربع العشر، رقة گوتمان زیوە، کەواتە ئێستا چەندە؟ ربع العشرة. وفي قول قولێک دەرنا خمسة، پێنج یەکە، یعنی بیکە پێنج بەشێکی لێ دەکەوی دەرێ وەکو ریکاز، دوای دەچینە سەر ریکازی لەولاتر. وفي قول إن حصل بتعب، لە قولێک دەرێ ئەگەر بەدەستی هینا بەس بەماندی بوون، پێویستی بە خاوینکردنەوە و ئاگر و حەفر و حەفارە و نظام چی بوو، ئەوە فەڕبع العشرة، دەیەکی چاریەکی دەیەک. وإلا ئەگەر بەماندی مدەستی نەکەت بوو فخمسه پێنجیەکە. ئەوەنە قیلی ناگادار بن ها باشە. دەفەرمێ ويشترط النصاب، ئەوەش بە مەرزایەتیە دەبی نصابی هەبیتن. نصابەکەی چەندە؟ زێڕ و زیوە کە باسمان کرد 20 مسقال و 200 درهەمی زیو، بگاتە ئەو حەدەی ئەندازە. بەڵام لەلحەول حەولی ناوێت و ئەوڕۆ دەرتی نایەکسای لەسەر ڕابەستی على المذهب فيهما، لەسەر مذهب ئیمام شافعی لە بۆ هەردووکیان هەم زێڕ هەم زیو ئەوەی کە دەری هینایە. بەڵام ئایا لێرە کە ئیش دەکاتن بەخۆی نازانم ئێستا هەندێک بەرامج هەن ئەوەی کە کاتێک لە دوای زێڕ دەگەڕێن، نازانم بینیتانیان نا، مەنتقەکەیان ماشەڵا خۆرەکەیان مەیلە و زەرد و ئەوەیە ئیش لەسەر دەکا کابرا بە حەفارێ ئەو هەموو مەوادەی دەردێنی، دواتر هەمووی خاوین دەکرێت و دواتر لە غەربیل و بێژینگ و نزانم چی ئاخیری دەبینی شتێکی ها هاکەزای ئەوش بە کانگا دەگۆڕێ، شوێن هەیە لەوانەیە زیاتر بی، شوێن هەیە لەوانەیە کەمتر بی ها، بەس ئەغلب وایە ئەنی ئەو نەوعەت نایەتە دەستی زۆر بی. ئەوەی من هەست ئەنی زانیتم دەکەوتە دەستت، بەس ئەوە زۆرەش نییە، مەگەر خوای گەورە جاروا لە ئیشێکی زۆر تا بکەوتە بەدەستی، ئەغلب ئیشەکە ئەو هایە. دەفەرمێ ويضم بعضه، هەندێک لەوەی کە دەرتی ناوە إلى بعض، یعنی کابرا ئیشی کردیا، ئیش دەکاتن لە کانگایەک، شوێنێکی دیار کردیا، کانگایەکی دیار کردیا، زێر لێ دەردەینیت. ئەوڕۆ چوو خەریکی ئیش کردنا، ئەو بە بەردەوامی ئیشی خۆی لێ دەکات، بەڵام ئەوە ئەوڕۆ ئیشی کرد هەندێکی دەرینا، بەیانی هەندێکی دەرینا، دوو بەیانی هەژاوانە هەموو چییە؟ ئەو ئیشەکەی کۆی شێو کابرایە بەردەوامە، یعنی لەسەر یەکە. ئەوە ضەمی یەکتر دەکرێتن، یعنی ئی ئەوڕۆ دەگە سبەی دەگە دووسبەی هەموو چییە؟ هەمووی کۆ دەکرێتەوە. إلى بعض لەوە چ کۆ دەکەینەوە؟ نیسابەکە بگاتە دی. بەڵام مەرجێکی دادە دەفەرمێ ئین تتابع العمل، یعنی ئیشەکەی چییە؟ بەردەوام بیتن. نەوەک ئەوڕۆ ئیشی کردیا بۆ نمونە 5 مسقالی دۆزیتەوە، دواتر گوت کاکە با مواز لێرە بینم چم بەدەست ناکەوی، ڕۆیشت. دوایی هاتەوە ئەو ئاگادار بن ئەوە قەتعی دەکەوتە مابینێ ئەو قەتعە دواتر باس دەکەین ئەوە دروست دەکات ضم ناکرێ ئاگادار بن باشە ئێ بۆیە دەفەرموێ جا مەرجەکان ئاگادار بن بەڕێزان دەبی عەمەلەکە متتابع بی و ئەو شوێنەی کە لێی دەردینی یەک شوێن بیتن یعنی یەک کانگا نەک ئێرەت قەپات کردو چیە یەکی تر ئەوە جیاواز دەبی ئەوە دەگەوی کۆناب تۆ ئاگادار بن و هەروەها دەبی نەوعەکەشان یەک بی یعنی بەس زێڕ بی یان بەس زیو بیتن شەرت نیە تو لە کانگایەکی زێڕ و زیوی دەردەینی مەبەستمە لە جەمعەکەیە ضم ناکرێت زێڕ و زیو جەمعی یەک ناکرێتن مەبەستمان ئەوەیە باشە ئە لێرە ان تتابع العمل ئەگەر هاتوو متابعەی عەمەلی کرد جا بۆیە لێرە دەرێ غالب وایە ئیختلافی مەکانە دەبی لێرە ئیشەکە هەندێک دەردێنی دوای لێرە بەجێ دێڕی دەسا چێی تر ئەو هایە بەڵام ولا یشترط في اتصال النيل على الجديد لەسەر ڕەئی جەدیدی ئیمامی شافعی یەعنی مەرج نییە کەوا ئیتیساڵەکە چی بی ئیشەکە تەتابع بیتن یەعنی چیە لە دوای یەک بی نەیل یەعنی بگەی بگەی بە چ بە نیساب دیارە لە قەولی ئیمامی قەدیم ئیمامی شافعی دەگو ئەگەر ان طال زمن الانقطاع ئەگەر عەمەلەکە ڕاوەستا ئیش ڕاوەستا ئیش یعنی فراغی کەتە مابینێ ئەوە چیە ئەو کاتەی حتا لەو کاتیش دەرێ لەم یەضم ضم ناکرێتن بۆیە لێرەش دەفەرمێ بە مەرج دانەندراوە ئیتیسالی عەمەلەکە بۆی بگەیت بە نیساب لەسەر ڕەئی چێ؟ لەسەر ڕەئی جەدیدی ئیمامی شافعی. وإذا قطع العمل بعذر کابرا ئیشی ڕاوەستا چا باسمان کرد بدایەتی هەر قەتعێک ضم دەگەر ئەوی تر ناکرێ ئەوە وەکو بنچینەیەک ئاگادار بن قیاس وەکو چ حساب بکەن هەر قەتێک حساب بکە حەولێکە ئەنەوەی ئەو ساڵە ئەوی تر لە چ ئیساڵەکی تر ئەوها یانی ئەوە وەکو تێگەیشتن بۆ نزیکیە وإذا قطع العمل بعذر بە عذری شەکە ڕاوەستا ئالەتی ئیشی لێ دەکرد تێک چوو بوو خەری چاکردنەوەی بوو کرێکارەکانی ئیشیانەوە دەکرد هەراتن ڕۆیشتن ئیشەکە گران بوو ڕۆیشتن ئێغێر تا کرێکاریت کە دەینیەوە چ لێ دێتن ئیشەکە ڕادەوەست بەس بەچ ڕاوەستا عوزری هەیە کابرا یان نەخۆشی یان سەفەری هاتە پێش ثم عاد پاشان گەڕاوە ضمە ئەوە چ لێ دەکرێتن کەواتە پچڕان بە عوزر چ لێ دەکرێتن ضم دەکرێ ئەوە ئاگادار بن پچڕان بە عوزر چ لێ دەکرێ کۆ دەکرێتەوە وإلا ئەدێ کە پچڕانی کەتێ بەس بەبێ عوزر دەرێ لا فلا يضم الأول إلى الثاني یەکەمیان لە بۆ دووەمیان کۆ ناکرێتەوە ئەو ئێستا سەیری ئەو عیبارەت کەن لێرە دەرێ یەکەم دەگە دووەم کۆ ناکرێتەوە هەر لە پاش ئەو عیبارەتە دەرێ دووەم دەگەر یەکەم ئەوە مانای چیا سەیر کەن بڕەک دەقیق نەبی تێی ناگەی بەخوای دەمەکی خەریک بووم بەس تا بەخۆم تێگەیشتیم ئەوە چیە بەڕێزان کە لە شوێنێک ئیش دەکاتن ئێستا بۆ نمونە گوتمان کە قەتعی کەتە مابینێ قەتعی کەتە مابینێ عوزریشی نەبوو حساب کەوە ئیشی وازی لێ هینا دواتر هاتەوە نیا قەتعی کە کەتە مابینێ ضم ناکرێت ضمی ئەوەل دەگە دووەم ناکرێت چۆن بۆ نمونە کابرا 50 درهەمی زیوی دەرینە عوزری کەتە مابێ قەتع بوو قەترەکە بەچع بوو عوزری نەبوو شتێک ڕووی دا وازی لێ هینا پاشان هاتەوە 150 کەی دەرهینا ئێستا بۆ چەند لە زیو 200 لێکەوی یان ناکەوی ها دەرێ فلا یضم لێرە ضمەکە لە چ ناکرێ بەڕازان ئاگادار بن ضمی یەکەم لە بۆ دووەمیان ناکرێ یەکەم لە بۆ دووەمیان چیا ضم ناکرێتن پرێ وڵا بۆ 200 و با چ لێ بکرێتن زەکاتی لێ بکاتن بەڵام ویضم الثانی الى الاول ئەوە چۆنە بەڕێزان ئەوەش ئێستا نمونەیەکتان بۆ دەینمەوە ويضم الثاني إلى الأول إن كان باقيا ئەگەر مابی كما يضمه إلى ما ملكه بغير معدن ئێستا بۆ نمونە کابرا زێڕی تکیان دایتێ بە بە میرات وەری گرتیا پێیان بەخشیەوە نیا لەوێ ئەتۆ ئەوە هەت بۆ هێچ کەشیان پێ بەخشیەوە هەموو چ لێ دێتن هەموو زەم دەکرێت هەموو جەمع دەکرێتن لە بۆ نصاب في إكمال النصاب بۆ نمونە کابرا هەستا چی کرد ئیشی کرد دەفەرمێ تسعة عشر دینار، 12 دیناری دۆزیەوە، 12 دینار بە میسقال حساب دەکەوە دینار چکە دینار لە زەوی دیناری نادۆزیەوە مەگەر ریکاز بی یانیا بەس ئەوە وەکو تێگەیشتن باز دەکاتن بایی بۆ نمونە بایی 18 دیناری زێڕی دۆزیەوە ثم انقطع العمل عملەکە پسڕا طویلا مدەکی پێچوو پاشان ئیشی کردەوە ئەو جارەی لەوێ 19 بوو لێرە دینارش کەشی دیتەوە بۆ چەند؟ بۆ 20 ئێستا 20 لێی دەکەوی یان نا؟ 20 لێی دەکەویتن دەرێ ضمه الى ما وجده ئەو بیستا دەگەر نۆزدەکەی تر چ لێ دەکرێتن؟ ضم دەکرێت بەڵام لە چ ضم دەکرێت ئاگادار یەک شت بن ئەتوو کە نۆزدەت دۆزیەوە نۆزدە لێی دەکەوی یان ناکەوی؟ ئەوە لێی نەکەت و تاو کە لێی نەکەت ئەوە بۆ چ ئێستا؟ بۆ موڵکی تو، بۆ ماڵی تو لە ماڵەوە داتنا پارەیەکە و حساب کە پارەیەکە زێڕێکە شتێکە لە ماڵەوەت هەیە لێی ناکەی وەنیا؟ حسابی چ بۆ دەکرێ ئێستا ئەوە؟ دەبین جاری حەول کەی وەنیا؟ غێر ئەوە لە معدەن ئێستا بۆ چ؟ لە مەعدەنەکە بۆ ماڵ وەنیا؟ نازم تێدەگەن یان نا؟ لە ئیشکردن فەرقی هەیە کە هەرت گرت، کە هەرت گرت تازەوە بووە ماڵ وەکو مەعدەنە نەما وەکو تازە وەنیا؟ دوای ئیشت کرد چت کرد دۆزیەوە؟ بای دینارێک کەشت دۆزیەوە بۆ چەند؟ بۆ 20 وەنیا؟ ئەوجا لە چی هان دەدەی باشە؟ کە دەرێ ویضم الی الثانی ئێستا نیسابی تو گەیشتە 20 یان نا؟ بەس لە درهەمەکەی دینارەکەی ئاخیری دەدەی. ئەوە حالەن دەبی بدەیت چونکە ئی ئاخیری پێویست بە چ ناکا؟ پێویست بە حەولی ناکا. نیسابەکەش گەیشتە نیسابی یان نەگەیشتە نیسابی؟ گەیشتە نیسابی. بەڵام ئەویت کە کەنجێ دەدا نۆزدەکەی دی ساڵی بسرتەوە. بەڵام لەو دینارە ئێستا دەداتن هە ئێستا وەدەستی نەکەت بۆ چەند؟ 20. ئەوە ئاگادار بن باشە ئەو تێکەڵە چکە یضم الاول الى الثاني ثاني ئەوە بڕۆکە ئەوەی تێدا هەیە. چۆن؟ ئێستا مەسەلەی ڕاتب دوای دێنە سەر شەڵە ڕوبع العشر لێداتن نەمان گوت لە بیستی بەسەرەوە عفوکردن نییە چەندی هات ڕوبع العشرە ئە ئە کابرا ڕاتبی وەردەگری ئەتۆ ڕاتبەکەت وەگر دەی دەدەی گەیشتە نیساب گەیشتە حیسابی بۆ نمونە ئەو ساڵ چەند 8 ملیۆنیان دانابوو چەند؟ کو 2 ملیۆن و نیو 2 ملیۆن و نیو 20 مسقال زێڕی پێ دەکڕێ؟ بە زیویان قساند بوو؟ ئه باش 2 ملیۆن ئەمە حسابی 200 درهەمی زیو بکەین. ئەستا تۆ ڕابت وەگر گەیشتە 2 ملیۆن و نیو، کە گەیشتە 2 ملیۆن و نیوی ئەتو لێ دەست پێ دەکا؟ نیساب دەست پێ دەکا. دەبی ڕابوەستی تاوەکو حەولێکی بەسەردا بسوڕێتەوە. ڕاتبەکەی مانج کە وەردەگری غیرەوە ساڵێک بەسەردا تێنەپەڕی ئێستا وەنیە؟ هەندێک لە زانایان ڕەئیان لەسەر ئەوەیە دەبی ئەتو ئەو مانگەی ڕاگری لۆ ساڵی داهاتوو ئەو جەبەی لە چ بکەی؟ لەوەی بدەی. ئەو جارێ لە مانگی دوو، مانگی دوو، مانگی سێ، مانگی سێ، یعنی ئەوەی لێ دێت دەبێت هەموو مانگێ زەکاتی بدەی. ڕەئیەک هەیە والله اعلم من ئەو ڕەئیەم پێ زیاتر ئەوەترا ئەتو کە گەیشتی حەول پارەی خۆت هەموو حساب کە لە هەمووی بدا ئەوەی ڕەبی دوێنێ ڕاتبەچی 6 ملیۆنت وەگرتیان بۆ نمونە با دوێنێت وەگرتبی هەمووی جەمع کە و بدا تازە تۆ تا ساڵێککە زەکاتی نادیت. ئاتا کاتەکەی بۆ بدێ بەدەست دادێتەوە ئەوە حساب کات و پارەکەت دا لەکنەویە. ئێستا تۆ بۆ نمونە دەیەم دوازدەمین کەس وەبەر دەکەوی وەنیا لە یەکەم تۆ هەموو مانجێ بۆ نمونە ملیۆنێکێ دەی لە کۆتایی ساڵ 12 ملیۆنی وەردەگری وەنیا ئێستا تۆ حساب بکە تۆ هەموو مانجێ ملیۆنێک دایتە قەرد لە مەزهەبی ئیمام شافعی دەبی ئەوەی کە قەردی دەداوە ئەوەی کە قەردیش وەردەگری دەبی هەردوو لا بدات. ئەوڕ ئیتر هەیە کە یەک لا دەداتن بەس لە مەزهەبی ئیمام شافعی هەردوو لا بدات. ئەو ئینشاءاللە دێینە ئەو کاتی لەوێ باسی دەکەین با لێرە نەچینە ئەو باسێ. وەفی ریکازی بەڕیزان ریکاز چ بوو تازە باسمان کرد؟ گوتمان گەنجینە. گەنجینەیەکی دۆزیەوە ئێستا بەخۆی تەعریفی ریکازی سا دەکات. لە ریکازی چەندە خومسە ئاگادار بن. ئاسەتا 20 پێنجیەکە. ئەوە جیاوازە چونکە لە ریکاز کەمتر ئینسان پێوە ماندیت دەبی بەڵام لە زێڕ و زیو و مەعدەن زیاتر پێوە هیلاکەت دەبی. ئێ لە چ سەرف دەکرێتن؟ دەرێ یوسرف مصرف الزکاة مصرفی زەکات هەشت ئەو سنفەکان هەنە لەو هەشت سنفەی سەرف دەکرێ وەکووان علی المشهور لەسەر ڕەئی مشهورە وشرطه النصاب دیسان ئەوەش ئەو ریکازە دەبی بگاتە چەندی؟ دەبی بگاتە نیساب. دەرێ شرطه النصاب والنقد دووش مەرجی هەیە مەرجی یەکەم بگاتە نیساب مەرجی دووەم نەقد بی نەقد یعنی چیە؟ یعنی زێڕ و زیو بی. دەبی ئەو ریکازەی ئەو گەنجینەی دۆزیتەوە چ بی؟ زێر بی یان شتێکی دیتری تۆ ناکەی. نقد مەبەستی پێ زێڕ و زیوە باشە جا مضروب و غەیری مضروب بسەبائک هەرچی بیتن تەواو علی المذهبی لەسەر ڕەئی مذهبە. بەڵام لەل حەول لێرە پێویست بە حەول ناکە تۆ ئەو ساڵە دیتەوە وەرە سارەش ڕادەوەستم نەخێر مادام نیسابە بڕۆ خومسی لێ بدە. وهو تعریفی ریکاز دەکات ریکاز چیە بەڕێزان؟ دەرێ الموجود الجاهلی یعنی ئەو شتێکە لە سەردەمی جاهلی شاردرای تۆ ئێستا دەبیندرێتەوە موجودی جاهلی ها سەردەمی پێش ئیسلام بۆ پێش دەگوترێت جاهلی خۆ عەرەب پێشی هاتنی پێغەمبەر سەڵام جاهل نەبوون لە هەموو شتێک جاهل بوون لە عیبادەتە جاهل بوون لە خواناسینە ئەگەنا لە زۆر لایەوە زۆر پێشکەوتوو بوون بەس لە ڕووی عیبادەتەوە جاهل بوون بەتی بەدەستی خۆ دروستکەوی بیپەرستی لەوەی جاهل لە چیتکە ئەو جاهلە مەبەستی ئەو مقابلی ئەو شتەیە. کەواتە ئەتوو شتێکت دۆزی تۆ سەیر دەکەی ئایا سەردەمی جاهیلی یان نا چۆن دەزانی بەر لەوەی باس بکەین بەڕێزان؟ دەبینی تاریخی لەسەرە، دەبینی عەلامەتێکی لەسەرە، دەبینی ڕسمی پادشایەکی قەدیمی لەسەرە ها ئازە ئێستا دین باس دەکەین ئەگە ئیسلامی بی جیاوازە یعنی دەبی عەلامەتێک هەبی شتێک هەبی کەوە ئی سەردەمی چی ها جاهیلی ها فإن وجد ئیسلامی ئەدی ئەگەر دەفینێکی ئەگەر ڕیکازێکی ئیسلامی دۆزیەوە دەبینی ئایەتی لەسەر نووسرابوو ئایەت و سەردەمی ئیسلامیە وەنیا ناوی خەلیفێک لە خەلیفەکانی خولەفای چا ڕاشدیە ڕزای خوان لێبی ئەمەویەکانە عباسیەکانە مالیکیەکانە عوثمان هەرچیان یعنی ئەوان ئیسلامیەکان برێوانە دەری ئەگەر هاتو ئیسلامی بوو فەرمی علم مالکه مالیکەکەی دەبی چی لێ بکاتن؟ علم مالکەکو یانی زاندرا کە خاوەنەکەی کێیە چونکە غێر ئیسلامی فەرقی هەیە دەگەر جاهلی فله مالیکەکەی کێ ئیویە مالیکەکەی کێیە ئەوە ئیویە ئه وإلا ئەدەگە نەزاندرا مالیکەی کێیە دەرێ فلقطة لقطة یعنی دیتراوە لقیت یەعنی منداڵی بدۆزیەوە منداڵی ببینیەوە بەس لوقتە شتی دۆدرا شتی دیتراوەش لە بەپێی فقهی ئیسلامی دەبی ساڵێک تەعریف بکەی یەک ساڵ تەعریف دەکەی کاکە بێ زەحمەت شتێکی ئەوهام دۆزیتەوە کێ خاوەنیتی ئەگەر خاوەنی دیتراوە دەدرێتە خاوەنی پاش ساڵەکەی ئەگەر کەس خاوەنی نەبوو ئەو کاتی دەیتانی بکاتە ملکی خۆی. ئێجا دەرێ علم مالکه وإلا ئەگە نەزانرا فلقطة ئەو دیتی توێ ئیویە بەس دەبی سارەکی تعریفی بکە تەواو لۆ ئێستا نەوەکانیان نەمانە ئە با کاتەکەمان زۆرە ئە وإنا يملكه الواجد كندي واجد واجد يعني ئەو کەسێک کە دیتیتەوە ئەو ڕەکیزەی دۆزەکانش دەیکاتە ملکی خۆی پێش هەموو شتێک وتلزمه الزكاة دەبی زەکاتی لێ بدا دەبی زەکاتی لێ بدا بەڵام چەند مەرجێکی هەیە یەک لەو شتانە کەنج دەیکاتە ملکی خۆی ئەو کەسێک کە دۆزیتەوە إذا وجده في موات یعنی لە شوێنێکی دۆزیتەوە عاردێکی بێخاوەن هەر خاوەنی نەبووە ها نەوەگە تو سەیر دەکەی هەندێک ئاثاری قەدیم هەیە چونکە ئاثاری قەدیم هەندێک چی لە بەرد دیارە یان هەندێک بناغەی بەرد ئەوانە ساحێبیان هەیە وەنیا مەوات ئەوەیە کە هیچ ساحێبی نییە یعنی دیارە کە کەس نەیکردێ ئەو فی ملکی ئەحیا ملکین ئەحیاه یان زەویەکی لۆ خۆی گرتیا ئیشی تێکردە لە کاتی ئیش تێکردن پێمەڕەکردن حەفر لێدان شتەشی دۆزیەوە ئەو بەخۆی ئەحیای کردی بەخۆی زیندوی کردووە ئەوە ئاگادار بن ئەو کاتەی دەتانی بکاتە ئی خۆ ئاگادار بن لەو دوو حالەتەی کە تازە باسمان کرد. باشە ئەدی گەر ناو مزگەوت دیتەوە، فإن وجد في مسجد ناو مزگەوت دۆزیەوە، أو شارع یان لە ڕێگای دۆزیەوە، دەفەرمێ فلقطة على المذهب ئەوە دەبتە لوقتە یانی دیتراوە، دیتراوەش گوتمان سارێک تەعریفی دەکا، ساحیبی نەبوو بۆ خۆیتی. أو في ملك شخص یان دەبینی لە مولکی کەسێک دۆزیەوە، فللشخص بۆ کێیە؟ بۆ شەخسەکەیە. بەڵام شەخسەکە کەنجی ئێوێ ئینی دعاهەوە کە گۆتی کاکە ئەوە ئی منە تو دیتەوە دەبی چی لێ بکەین لەناو موچی دەبی بیدەینێ وئیلا ئەدەگە ئیدعای نەکرد گوت وەڵی کاکە وەیە عاردەکە ئی منە بەس وەڵی وە ئی من نییە دەرێ فەلیمەن مەلەکە منه ئەوە لە چێ ملکاتی وەرگرتیا یعنی وە یەکسەر جیرفانی خۆین ڕاوەست ئەوە لە چێ ملکاتی وەرگرتیا پێدا دەچین هەجا چ دەڵێ؟ دەرێ وەکا وهکذا حتی ینتهی الی المحیی چی ئەو زەویە زیندوو کردتەوە؟ دەپرسین و دەگەڕێین و بەو شێوازەی هەتا دەیدۆزینەوە. لە حالەتێکی تر ئەگەر هاتوو خاوەن ماڵ خاوەن زەوی دەگەر ئەوەی کە کڕیتی مشکلیان دروست بوو زێڕێک دیتراوە کڕیار گوتی وڵا ئی منە من دۆزیتمەوە فرۆشیار گوتە وڵا ئەی منە موڵکی من بوو یان موکرین و موکتەری، موکری یانی ئەوەی بە کرێ دەدا، موکتەری یانی ئەو کەسەی بە کرێی گرتیە، یان موعیر ئەوەی کە بە ئیعارە شتێک دەداتە کەسێک، ئیعارە بێ پارەیە، موستەعیر ئەوە کەسێک کە کەسێک لێی وەردەگرێ خواستن. ئەگەر تەنازوع لەو مابەینە دروست بوو، بۆ نمونە نمونەی یەکەم، کڕیار گۆتی ئەوە ئی منە ئەمن لە زەویەکم دیتەوە ئەمن کڕیتم، فرۆشیار گوتی نەخێر ئی منە لە زەویەکت دیتەوە کە زەویەکە ئی کێ بوو مڵکەکەی پێشوەخت ئی من بوو. لەو حالەتەی چ دەکەین بەڕێزان؟ دەفەرمێ صدق ذو الید لە دەستی کێ بوو قسەی ڕاست دادەدرێت. ئێ ذو الیدیش کێیە؟ چی ئیشی لێ کریا؟ کڕیارەکە کردیتی. ئێ کێ بەکرێی گرتیا؟ ئەو ذو الیدە وەنیە؟ ئێ کێش بە ئیعارەی وەگرتیا؟ ئەوانە ذو الیدن کەواتە قسەی وانە. سوود ئەوە بە تەسدیق دادەدرێتن، بەڵام چ بیەمینی دەبی سوێندی بخوا، دێ سوێندی دەخوا دەرێ کاکە سوێند دەخۆم کەوا ئەمن ئەوەم دۆزیتەوە، لەو حالەتەی تەسدیق دەکرێت و دەدرێتە. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.